ڕاحەت نانی. بۆ سێ ڕۆژە نا، سێ ڕۆژە دو ڕۆژ پێش. ناوەڵا شیریوانی و تانیڵ ئاوگەمی ڕوون ئیسەکە بۆ دەریان ناگەن. مناڵە برا، مناڵە. وەڵا هەر لە وەرزی ئەم گەرما خەڵکێ بۆ ئێرە، ئیتر کارەبا و شتیش نییە. کارەبا سەعات 5ی بەیانیە بڕێ، خەڵک ڕوو لەم چەمە ئەکا. ئەم چەمەش هەیە لەم ناوچە، خەڵکی هەم ناوچەکە شارە زۆر بە عامیە بۆ ئێرە. وەڵای گەنجە، مناڵیە، پیاوی بەتەمەن یەت بۆ ڕیازەی گیانی لەشی. گەشتیاریش یەت، بەس بۆ سەیران و شت گەشتیار یەت. تر گەنجوی ئەم مەنتیقی خۆمانە هەمووی ڕوو لێرەکە، شارە زۆر یا هەڵەبجەیە، زەڕایەن، نەسرە، قەرەگۆلە، خەڵکی سلێمانی شەهریەت. بۆ کات بەسەربردن و ڕاستی پلەکانی گەرما هێندە بەرزە لە ماڵە خۆت وێ ناگیرێت. کارەبا لە شەو ڕۆژێکە 12 13 ساعت هەیە. کە کارەباش نەبوو ئینسان ڕاستی ناچارە بێ ڕووبکاتە جێگایەکی ئاوا بۆ خۆفێنکردنەوە و کاتی گەرماکان بەسەربەرین. خەڵکی مەنتیقەی شارەزوور بەعام زیاتر ڕۆژانی هەینی، ئیتر ئەم ڕۆژە قەرەباڵخە، بەڵام زیاتر ڕۆژانی هەینی ئێرە زۆر قەرەباڵخە بێت. لێرە زیاتریشی جێگایەک نییە. ئێرە جێگاشی لێیە، کەپری لێیە لەوێ لەولاوە بۆ شوێنی گەشتیاری عایلەیی ئەتوانیت عایلە بێنی لێرە وەک سەیران بێ بۆ کات بەسەربردنی خۆ و بۆ زگوردیش ئەتوانی هەر بە هەموو شوێک ئەتوانی بێ بۆ ئێرە.